بەڵێ بەڕێزان، دووبارە سڵاوتان لێبێ و ڕاستەوخۆین لەگەڵتانە لە پرۆگرامی بەیانی کوردسات نیوز. وەک ئەزانن کە لە پرۆگرامی بەیانیانە یەکێک لە بڕگەکانمان تەوەری سەرەکیە کە هەمیشە قسە لەسەر بابەتێک ئەەکەین، قسە لەسەر تەوەرێکی سەرەکیەکەین. مەبەستمانە ئەم بەیانە بابەتێکی گرنگ هەیە کە قسەی زیاتری لەسەر بکەین، ئەویش باس لە بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلیمانیەکەین. هەڵبەتە ئەمەوێت ئاماژە بۆ بەم کە ماوەی چەند ساڵێک لەسەر یەک بەڕێوبەرایەتی فەر یاخود فەرمانگەی پاسپۆرتی سلێمانی یەکێک بووە لەو بەڕێوبەرایەتیە سەرکەوتوانەی کە لە ئاستی پارێزگاکانی عراق، ئەگەر هەڵە نەبم، لە پلەی یەکەمدا بووە، هەم لە ڕاپەڕاندنی کاروباری هاوڵاتیانەوە، لە شێوازی هەڵسوکەوتی بەڕێوبەر و تەواوی کارمەند و ئەفسەرانی ئەو بەڕێوبەرایەتیە کە لە ئاستێکی زۆر باشە بۆ لە ڕیزبندیەکە. ئێمە قسەی زیاتر لەسەر ئەم بابەتاکەین، لەسەر ئەو ڕێنمایە نوێیانی کە لەلایەن بەڕێوبەراتی پاسپۆرتی سلێمانیەوە و هەروەها ئەو ڕێکارانە چین بۆ دەرهێنانی پاسپۆرت بۆ هاوڵاتیان و تا چەند توانیویانە لەگەڵ تەواوی پێشکەوتنەکانە بە تەواوی ئەو خزمەتانی کە خۆیان ئەیکەن لە بواری پاسپۆرتەوە، ئەو تەکنەلۆژیا و ئامێرە نوێیانی کە لە بەردەستیانە، تا چەند توانیویانە ئاسانکاری بۆ هاوڵاتیان بکەن کە بتوانن بە شێوەیەکی ئاسان یاخود بە شێوەیەکی خێراتر پاسپۆرتەکانیان دەست بکەوێتەوە. بە شێوەیەکی گشتی باس لە، وەک ئاماژەم پێکرد، ڕێکارەکانی دەرهێنان یاخود نوێکردنەوەی پاسپۆرتەکەین بە میوانداری زۆر بەڕێز عەمید سالار عەبدوڵا، بەڕێوبەری پاسپۆرتی سلیمانی. کاک عەمید سالار، بەیانی و باش، سپاس بۆ ئامادەبوونە. بەخێربێی. بەخێربێی سەرچاوان. بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی یەکێک بووە لەو فەرمانگە باشانەی کە ئەمە هەڵبەتە سەلمێنراوە لەسەر ئاستی تەواوی پارێزگاکانی عێراق، یەکێک بووە لە فەرمانگە زۆر باشەکان، لە بەڕێوبەرایەتی زۆر باشەکان وەک پاسپۆرت. هۆکاری ئەم ئەمە ئاماژە بەوە بی بەڕێزە، هۆکاری ئەم سەرکەوتنە یاخود چی کراوە کە توانراوە سلێمانی لەسەر ئاستی پارێزگاکانی عێراق لە پلەی یەکەما بێت؟ بەڵێ، ئێمە ڕۆژانە کە چین بۆ دەوامی ئاسایی خۆمان، خۆمان بە خزمەتکاری هاوڵاتیان ئەزانین و پێمان خۆشە کەوا بتوانین زۆرترین خزمەتی هاوڵاتیان بکەین. ئەو ڕۆژە ئاسوودابین کە زۆرترین ژمارەی هاوڵاتیان وەرەگرین و کاریان بۆ کەین و یانکەین بە خاوەنی پاسپۆرت. کە چینەوە ئێمە ئاسوودابین و هەستەکەین ئەو ڕۆژە کارێکی گرنگمان ئەنجام داوە. بە پێچەوانەوە ئەو ڕۆژەی کەوا بۆ نمونە کێشەیەک لە سیستەمی پاسپۆرتی عێراقییا بێ یا دەوام نابێت یا نەتوانیوە هاوڵاتیەکی نەخۆش خزمەت بکەی یا کە خاوەن پێداویستی تایبەت دوای دەوام هەست بە زەمیر نامرتاحە بێ، ینی هەستە کرد شەویش بیر لەواکەیتەوە ئەتوت خۆزگا بمتوانێ خزمەتی کەم. بۆیە هەوڵەدەین ڕۆژانە زۆرترین ڕێژەی هاوڵاتیان وەرگین و ئەوەی دێ نەیگێڕینەوە، پرسگەکەمان چۆڵ بێت و توانی بێتمان هەموو هاوڵاتیان جێبەجێکەین. سەرەڕای ئەوەش کە دەوام تەواوە بێ، ئێمە ئەکسەرەکەی ئەفسەر و کارمەندانمان خۆیان ناڕۆنەوە، سەرەکەی 5 6 10 15 هاوڵاتی ماوە دەوامیش تەواو بووە بۆ خۆی ناڕاتەوە، یعنی بەبێ من پێی بڵێم، من بەڕێوبەری ئەم پێی ناڵێم، بەڵام لە کامیرەکە ئاگام لێیە بۆ خۆی ماوەتەوە بەبێ کەس پێی بڵێ، خەیە سەیرەکەی کارەکەی بۆ ئەنجامەدا، کە تەواو بوو ئەوسا دەرگای ژوورەکە یا هۆڵەکە داخەوە ڕاتەوە. زۆر باشە. هەڵبەتە ساڵانە یاخود بەڵێن بە یاخود بە شێوەیەکی گشتی چەندین ڕێنمایی نوێ بۆ هاوڵاتیان بڵاو ئەکرێتەوە لەلایەن بەڕێوبەراتەکە بەڕێزتانەوانەیە سەبارەت بەوەی کا شێوازی دەرکردنی پاسپۆرت ئایا گۆڕانکاری تا بەسەرێ یاخود ئەو هاوڵاتیانە کێن کە ئەبنە خاوەنی پاسپۆرت؟ بەڵێ، هەموو هاوڵاتیەک لە ڕۆژی لەدایک بوونیەوە، یعنی کە لە یەکەم ڕۆژێتی یا دووەم ڕۆژێتی لەدایک بووە، ئەتوانێت ببێ بە خاوەنی پاسپۆرت تاکو ئەو ڕۆژەی لە ژیاندا مابێ، لە هەر تەمنێکا بێ، لە هەر ئەستێکا بێت، جیاوازی نییە، ئەتوانێت بێ بە خاوەنی پاسپۆرت و ئەبێ بە خاوەنی پاسپۆرتی خۆی. وەکو جاران نییە 18 ساڵ کەمتر لەگەڵ دایکیا بێت پێکەوە بن، نا، هەر کەس ئەبێ بە خاوەنی پاسپۆرتی خۆی. و بۆ دەرهێنانی پاسپۆرت پێویستی بە سێ شتە، یەکێکی ڕەگەزنامەی عێراقی، یەکێکی کە ئێمە لە سلێمانی پێڵێن تەسکەرە یا هەوێ ئەحوال مەدەنی، یەکێکی کارتی زانیاری و یەک وێنەی معاملات، نەک وێنەی پاسپۆرت، هەر وێنەی معاملات، چونکە ئێستا کامیرەیەک دیجیتاڵ هەیە خۆی ڕسم دەگرێەوە و ڕسمەی تۆ دابزنێتە سەر پاسپۆرتەکە. کەواتە ئەو وێنەی کە داواکرێت لە هاوڵاتیان تەنها بۆ ڕێکارەکانی ترە. بەس بۆ ناو دۆسێکەیە. گەر وێنەکە کۆنیش بێت ئەو وێنەیە کێشە نییە، هی ماڵیشەوە بێ کێشە نییە، مەرج نییە وێنەیەکی نوێ بێ. گەورە بێ بچووک بێ کێشە نییە، چونکە تۆ کامیرەیەکی دیجیتاڵ هەیە، ئەو کامیرەی خۆی وێنەت ئەگرێ و خۆی دایبەزێنێتە سەر پاسپۆرتەکە. کەواتە ئەمانە هەمووی ئاسانکارین هەڵبەتە بۆ هاوڵاتیان کراوە کە ئەوەنەی کە بیرمانە ئەوسا باس لەوە کرا کە چەند وێنە لەگەڵ خۆتا بێنی ئەبێ وێنەکە وێنەی جەواز بێت ئەیان بەڵام ئێستا هەر لەناو بەڕێوەبەرایەتیەکەی بەڕێزتانە. بەڵێ ئەوانە نەماوە و یەکێ لە کارئاسانەکانی کەش کەوا ئێستا بەڕێوەبەرایەتی پاسپۆرت جێبەجێیەکە ئەویش ئەوەیە بۆ نمونە ئەمڕۆ ئێستا ئێستا کە ئێمە قساکەین ئەفسەرێکمان لەگەڵ کە ستافەکەیا چوونە بۆ ئەچن بۆ دوو شوێن یەکێکی بۆ خەستەخانە ئەچن یەکێکی بۆ ماڵەوە ئەچن ماڵی هاوڵاتی ماڵی ئەو هاوڵاتیە ئەو هاوڵاتیە لە ئێستا حالیان کە لە ماڵەوەن ئەوە نەخۆشە لەسەر جێگەیە ناتوانێت بێتە دەرەوە باری تەندروستی زۆر خراپە ئێمە mobile team مان هەیە جانتایەکمان هەیە جانتا ئەجیزەی تایبەتی تایە و ئەچن لە ماڵەوە وێنەکە یەگرن و پەنجە مۆرەکەی بۆ وەرەگرن و ئیجراتەکانی بۆ تەواو ئەگەر زیاتر ڕوونکردنەوەی لەسەر بێ ئەمە تازە گەشتۆ بەدەست بەڵێ بەڕێوەبەرایەتەکەی بەڕێزتان و لە هەمان کاتا ئەمە چ کار ئاسانیەکە کات و ئەو خزمەتە چیەکەی گەیەنێ بۆ هاوڵاتیانە؟ ئەم ئامێرە لە جانتایەکایە، جانتایەکی وەکو جانتایەکی دیبلۆماسیە، تۆزێک قەبە و گەورەترە، کۆمپیوتەرێکی تایبەتی تایە و کامیرە و fingerprint و ئەو پێداویستیانەی کەوا پێویستە بۆ بۆ پاسپۆرت تایەتی. کە ئەچێتە ئەو ماڵە لەوێ یەکسەر ڕەبتە بێ بە قەمەر سناعیەوە، لە ڕێی قەمەر سناعیەوە ڕەبتە بێ بە سیستەمی جەوازاتی عێراقی لە بەغداوە و ئەچێتە ناو سیستەمەکەوە لەوێ ئیشەکەیان بۆ ئەکا، هەموو ئیشەکانی دەرهێنانی پاسپۆرتی بۆ ئەکا. بۆ نمونە وەک وتم ئێستا حالیەن تیمەکەمان لە ماڵی هاوڵاتیەکە لە شاری سلێمانی چونکە ناتوانێت باری تەندروستی زۆر خراپە پێویستی بە دەرەوەی وڵاتە ئەبێ بچێتە دەرەوەی وڵات بە پەلەشە بێت ئەبێ هەر ئەمڕۆ بۆی تەواوکەین ئێستا کارەکانی بۆ تەواوەکەن لە ماڵەوە دوای ئەوە ئەو تیمە بە هەمان شێوە مەوعیدێکی کە هەیە لە خەستەخانە ئەبێ بچێتە مستەشفا هاوڵاتی دووەم بەداخەوە تووشی نەخۆشی شێرپەنجە بووە و باری تەندروستی زۆر خراپە ئەبێ بچن لە خەستەخانە لە مستەشفا هەموو ئیجراتەکانی بۆ تەواو کەن و کە تەواو بوو هەر ئەمڕۆ ببێ بە خاوەنی پاسپۆرت. جا خۆشبەختانە ئەمە کێشەیەکە بوو پێشتر کە نەئەکرا بەڵام ئەم ئامێرە نوێیە و ئەم تیمە نوێیە ئەتوانن ئەو کارانە ئەنجام بدەن. زۆر جاری وایە چین بۆ لادێکان سەیرەکەی هاوڵاتیەک لە لادێیەکە سەیرەکەی باری تەندروستی خراپە تەنانەت بە ئیسعاف ناتوانێ بێ بۆیە مەجبور ئەچین بۆ لادێکان لەوێ خزمەتیان ئەکەین و لە خزمەتی ئەوانە بین تا یەکەی بە خاوەنی ڕەنگە ئەمەش ببێتە پرسیار هاوڵاتیەک ئێستا گوێبیستی ئێمە بێ یاخود بینەر بێت بڵێ ئەمە چۆن من بە پڕی داواکاریەکەوانێ ئەگەمە با بڵێین پاسپۆرتی سلێمانی هەتاوکو داواکارێکم پێشکەش بکەم ئەمەش هەڵبەتە هەندێک ڕێکاری خۆی ئەوێ هەتاوکو ئەو هاوڵاتیە یاخود هەیە ئەڵێتە بەڵێ نەخۆشی نەخۆشەکەی ئەهێنێتە ئەوێ ئەمانە چۆن بتوانرێت کار ئاسانی بۆ نمونەوەی ئەم شەو من سعات دەونیوی شەو تەلەفۆنێکم بۆ هات ڕقمێکی ئاسایی نەمەزانی چێوتی من فلان کەسم کێشەیەکی وام هەیە نەخۆشیێکی وامان هەیە یەکسەر پەیوەندیمان بە تیمە mobile team ەکەوە کرد ئامادەمان کرد بۆ سبینێ بۆ نمونە لە ڕێگەی تەلەفۆنەوە من تەلەفۆنی من لە هەموو دایرەکەیە لە هەموو لە هەموو ژوورێک هەڵواسراوە تەلەفۆنەکەی من هەڵواسراوە و هەر ئەو تەلەفۆنەیە دە ساڵە نەمگۆڕیوە. کێ تەلەفۆنەکات یەکسەر جوابت دەینەوە. خاڵێکی کە لە ڕێی page ی دایرەوە، خاڵێکی کە بۆ نمونە جاری وایە کەسەکە برایەکی کەسێکی سەردانی دایرە ئەکا ئەڵێ من نەخۆشێکم هەیە لە ماڵەوە ئەو باسەم هەیە بە هەمان شێوە ئەچین بە دەنگیەوە بە هەر شێوەیەک لە شێوەکانی گەیاندن بگا بە ئێمە ئێمە ئەتوانین ئەم mobile team ە بەڕێز کاک سالار ڕاستەوخۆ پەیوەندی بە بەغداوە ئەکا یاخود جارێکی تر ئەم داتایانە کە لەم کەسە تەواوی ئەو داتایانی کە وەرەگیرێ یەتەوە بۆ بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی و پاشان ڕەوانی بەغدا کرێ یاخود direct ئەچێ بۆ بەغدا؟ هەر کە چووە ماڵەکە کە چووەتە پێشەوەی دەرچێ بۆ تیمەکە بۆ بۆ ئەو ماڵە یا بۆ ئەو مستەشفایە پەیوەندیەک بە بەغداوەکەن بە بەشی IT یانەوە و ئیعازێک وەرەگرن کەوا ئەجوڵێم تیمە. کە جوڵا چوونە ئەو ماڵەیە ئەو خەستخانەیە لەوێ یەکسەر شەبەکەکە ئەکرێتەوە لەگەڵ بەڕێی ئەقماری سناعیەوە ڕەبتە بێ بە سێرڤەری ڕئیسی لە بەغداوە و وەکو ئەوەی لە ناو دایرە بێ هیچ جیاوازیشی نییە. کەواتە ئەمە دایرەیەکی بچکۆلانەیە. بەڵێ جوڵە دایرەی بچکۆلانە جوڵە کراوە. یەکێکی تر لەو پرسیارانە ئەم ئامێرە ئەم mobile team ە بۆ تەواوی پارێزگاکانی عێراق یاخود تەنها بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی خاوەنی ئەم ئامێرەیە؟ وەکو بڕیارە هەموو عێراق بگرێتەوە، بەڵام ئێمە خۆشبەختانە وەکو شتە دەستپێشخەرەکان دایمە لە پێشەوە وەرمان گرتووە. ئەم بۆچی هەمیشە لە پێشەوە بن؟ ڕەنگە من ببێ پرسیار و لە هەمان کاتدا من باس لەوە بکرێت ڕاستە بەڕێوەبەرایەتی. پاسپۆرتی سلێمانی جێگەی دەستخۆشی و دڵخۆشیە بۆ سەرجەم کارمەندەکان بۆ بەڕێزتان کە هەمیشە ئاماژە بۆ دەدرێ زۆر بەدەم هاوڵاتیانەوەن بۆچی لەمەشدا بوونەتە پێشەنگ؟ یەکەم کارەکان ئەو کارانەی کە ئەفسەر و کارمەندان ئەنجامێدەن و خزمەتی هاوڵاتیان ئەکەن بێگومان ئەو داتایانە ڕۆژانە بە هەموو کات لە بەغدایە لە بەغدا ئەوانی جێی سەرسوڕمانە لایەن کەوا چۆن تیمەکانی پاسپۆرتی سلێمانی لە خزمەتی هاوڵاتیانە و ئامارە بەرزیان هەیە دایمە ئەبینن جیاوازە لە هەموو شارەکانی کە یعنی تۆ لەوانەیە پێ شش شاری عێراق کۆ بکەیتەوە بەقەد پاسپۆرت سلێمانی بەرهەمهێنانی پاسپۆرتی نەبێ بۆ شارە گەورەکانیش بۆیە جێی سەرسوڕمانە لە دواییدا ئەوانیش ئەوە بەرزە نرخێنن و یارمەتی دەرمانە بن سەرەڕای پەیوەندی تایبەتەکانمان لەگەڵیانە لەگەڵ لە ئەفسەران و کارمەندان و بەڕێوەبەران و ستافی بەغدایە پەیوەندیەکی توموتۆڵمان هەیە لە ئاستە جیاوازەکانا پەیوەندیی زۆر باشمان هەیە. کەواتە بۆ چالاکیەکان ئەگەڕێتەوە چالاکیانی کە پێشکەش ئەکرێت زۆر باشە کاک سالار ڕێکارەکانی دەرهێنانی کەسێک کە خاوەنی پاسپۆرت نییە گەر لە سەرەتاوە دەست پێ بکا هەتاوەکو ئەو ڕۆژەی کە پاسپۆرتەکەی وەرەگرێتەوە چەند ڕۆژی پێ ئەچێت؟ بەڵێ ئەویش دوو جۆر هەیە دوو جۆر هەیە جۆرێکیان ئەوەیە ئێستا option ێکی تازە هەیە یا شێوازێکی کارکردنی تازە هەیە ئەویش ئەوەیە وەکو وڵاتانی دەرەوە لە ئەوروپا لە بەریتانیا فەرەنسا ئەڵمانیا و بۆ نمونە وڵاتان هەمووی کە پارە ئەدەی ڕسوماتێکە دەی زیاتر لە هی هاوڵاتیکی ئاسایی زووتر خزمەتەکرێی بە VIP خزمەتەکرێی بە هەمان شێوە عێراقش پەیڕەوی ئەوەی کردووە هەر هاوڵاتیەک بیەوێ لە ماوەی دوو تا سێ سەعاتە لە دوو تا سێ سەعاتە ببێ بە خاوەنی پاسپۆرت 250 هەزار ڕسوماتەدا وەسڵێکە بڕن و ئەو وەسڵە ئەخرێتە فایلەکەیەوە، هەروەها مۆرێکی تایبەت هەیە لێ نووسراوە الخدمە السریعە یانی خزمەتگوزاری خێرا، مۆرێکی گەورەیە، ئەو مۆرەی کە لێ ئەدرێ لەسەر ئیستیمارەکەی و ئەو وەسڵەشی تیایە 37 ئەلف کە بڕاوە، بەغدا کە ئەیبینێ ئەو دوو کارەی کردووە وەسڵەکەی بڕیوە و خەتمەکەشی لێداوە، یەکسەر لە ماوەی دوو تا سێ سەعات ئەویش دێن بە دەنگەوە، ئەوانیش تیمێکی تایبەتیان هەیە بۆ ئەو مەبەستە لە بەغدا، لە پاسپۆرتی بەغدا تیمێک هەیە بەس ئیشی ئەوانە ئەکا لە سەرانسەری عێراقا. بە تایبەت جیا لە هاوڵاتیان لە ماوەی دوو تا سێ سەعات ئەبێ بە خاوەنی پاسپۆرت ئەمە یەکێکیانە خاڵی دووەم هاوڵاتی ئاسایی هاوڵاتی ئاسایی کە دێت بۆ ئەوەی ببێ بە خاوەنی پاسپۆرت لە ماوەی 72 سەعاتی دەوامە لە ماوەی دوو 72 سەعاتی دەوامە بێ بە خاوەنی پاسپۆرت واتە ئەگەر عوتڵە و جومعە و شەمەی تێ نەکەوێ لە 72 سەعاتی دەوامە ئەبێ توانێ بە وەرگرتنەوە پاسپۆرتەکە بە خۆی بێت کە دێت هەر دێت لە یەکەم دەقەیەوە کە دێت تاکو پاسپۆرتەکەی وەرەگرێتەوە ئەڕاتەوە 72 سەعاتی پێویستە. بەڵێ زۆر باشە کە لە سەرەتاوە ئاماژەشە بەوە دا سەبارەت بەو پێداویستیە گرنگانەی کە هاوڵاتیەک هەیبا لەگەڵ خۆیان کارتی نیشتیمانی لە ئێستادا بوونی هەیە بەڕێز کاکە عەمید سالار ئەمە چۆن بۆتە هاوکاریەک یاخۆ بۆتە کار ئاسانیەک بۆ مامەڵەکردنی هاوڵاتیان؟ ئەگەر کارتی نیشتیمانی هەبێ باشتر. ئەگەر کارتی نیشتمانی هەبێ ئەو کاتە تۆ پێویستی بە ڕەگەزنامە و هەویە احوال مدنی نییە تەنها کارتی نیشتمانەکە و کارتی زانیارەکە تەنها و دوانە پێویستە لەگەڵ یەک وێنەی معاملاتە و هیچ کەی ناوێت بەڵێ. بەڵێ زۆر باشە سەبارەت بەوەی هەر بە کار و چالاکی و پرۆژەکانتان لە ئێستادا ئاماژە بۆ دەدرێت کە لە پارێزگای هەڵەبجە و لە ڕانیە ئەمە چۆن ئەم دەستپێشخەریە کرا ئەمە تا چەنە بێتە هاوکاریەک بۆ ئەو هاوڵاتیانەی کە بتوانن پاسپۆرت لەو شوێنانە دەربکەن. بەڵێ. خۆشبەختانە بەڕێز پارێزگاری هەڵەبجە لە مانگی سێە لە مانگی دووە من نووسراوێکی کرد بۆ وەزارەتی ناوخۆی عێراق و هەروەها لە مانگی سێە لە شانزەی سێە لە یادی کیمیابارانی هەڵەبجەیەکەوە و وەفدە باڵاکانی حکوومەتی ناوەندە هاتن بۆ یادەکە لەوێ دووبارە تەکلیفی ئەویان لێکرایەوە لایەن پارێزگاری هەڵەبجەوەکەوە نووسین دایرەی پاسپۆرتی هەڵەبجە دانێن. هەموویان ڕازی بوون لەسەر ئەو کارە و دوای ئەوەی لە نۆزدەی سێ لە نۆزدەی چوار لە نۆزدەی چوار وەزارەتی ناوخۆی عێراق بە ئیمزای وەزیری ناوخۆ قاسم عەرەجی ڕەزامەندی داوە بە فەرمی لەسەر کردنەوەی پاسپۆرتی هەڵەبجە و نووسراوەکە لە ڕێڕەوی خۆی گردووە بگا بە دەستمان ئەگاتە وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان و ئێستا لە میانەی کارکردنین لەگەڵ پارێزگە بەڕێز پارێزگاری هەڵەبجە بۆ ئەوەی بینایەکمان بۆ دابین کا یا لە ناو دایرەیش کە چەند ژوور و هۆڵێکمان بۆ دابین کا تاکو ئێمە بتوانین ئەو پێداویستی و ئەجیزە و ئەساس و کورسی مێز و شتانەی کە پێویستە بیبەین بۆ ئەوێ و دوای ئەوە تیمێک کە ئەوانەمان دانا تیمێک لە بەغداوە دێت بۆ ئەوەی سیستەمی جەوازاتی هەڵەبجە ڕەبت کا لە ڕێی ئەقمار سناعیەوە بە بەغداوە و دوای ئەوە ئێمە کە ڕەبت بوو تیمەکانی ئێمە لەوێ لە خزمەتی هاوڵاتیان ئەبین لە دوای ئەوە ئیتر پێویست ناکات هاوڵاتیانی بەڕێزی شاری هەڵەبجە. یا پارێزگای هەڵەبجە سەردانی شاری سلێمانی کەن بۆی ببن بە خاوەنی پاسپۆرت. ئەتوانن بۆ خۆیان لەوێ ببن بە خاوەنی پاسپۆرت و ئەو ڕێگە دوورەیان لە کۆڵە بێتەوە. بەڵێ. زۆر باشە کاک سالار ئەو بەڕێوەبەرایەتی کە لە هەڵەبجە ئەکرێتەوە بەڕێوەبەرایەتیی سەربەخۆیە یاخود لە بازنەی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی شاری سلێمانی ئەمێنێتەوە؟ بەپێی ئەو فەرمانەی کەوا وەزارەتی ناوخۆی عێراق دەریکردووە بە ئیمزای وەزیری ناوخۆ بەڕێوەبەرایەتی سەربەخۆیە نووسراوە مدیریە جوازات محافظە سلێمان هەڵەبجە مدیریە جوازات محافظە حەلەبجە. کەواتە سەربەخۆ بێت؟ بەڵێ بێگومان ئەبێ بەو شێوە بە فەوی فەرمانەکە سەربەخۆ بێ ماوەتەوە بگاتە وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی سەربەخۆی لێ دەرچێ وەکو ئێمە و هەولێر و دهۆک. زۆر باشە بە پێی ئەو زانیاریانەی کە هەیە لە لای ئێمە لە ڕانیەش نووسینگەیەکی بەڕێزتان بە هەمان شێوە بکرێتەوە؟ بەڵێ بە هەمان شێوە ئێمە لە میانەی سەردانەکانمان لەگەڵ لە بەڕێز پارێزگاری سلێمانی بۆ بەغداد داوامان کرد یەکێک لە نووسراوەکان کە تەکلیفمان کرد ئەوە بوو کەوا بەڕێز پارێزگار نووسراوێکمان بۆ بکە بۆ بەغداد بۆی بتوانین پاسپۆرتی ڕانیە بکەینەوە لە دەڤەری ڕاپەڕین و خۆشبەختانە کە چووینەوێ وەزیری ناوخۆی عێراقمان بینی وەزیری ناوخۆی عێراق ڕەزامەندی دا یەکسەر و فەرمانەکەی دەرچووە ماوەتەوە بە هەمان شێوە ئەو فەرمانە بگاتە هەرێمی کوردستان تاکو لە ڕێگەی بتوانین کارەکان ئەنجام بدەین دوای ئەوەی کە ئەو کارە ئەنجام درا لەگەڵ بەڕێز لێپرسراوی ئیدارەی ڕاپەڕین گفتوگۆی زۆرمان کردووە کاک شێخ هیوا و خۆشبەختانە بینایەکی باشی پێ بەخشیوین لە دوو هۆڵ و شوێنێکی کە پێکهاتووە و ئێستا خەریکی خەریکی داڕشتنەوەی نەخشەی پلانی ناو بیناکەین چۆن ئەساس و جیزە و شتەکانی پێ بۆ دابین زۆر باشە سەبارە بۆ کێشە و گرفتانی کە زۆر کات باس لەوە ئەکرێ بۆ نمونە باس لە کێشەی نێوان بڵێن هەرێم و بەغا ئەکرێ ئەو کێشانە چین کە زۆر کات ڕووبەڕووی بەڕێوەبەرایەتەکەی بەڕێزتان ئەبێتەوە یاخود زۆر کات ئاماژە بەوە دەدرێت ئەبێتە هۆی خاوبوونەوەی کارەکان بۆ هاوڵاتیان ئەو کێشانە زیاتر خۆی لە چیا ئەبینێتەوە؟ لە پێشتر لە بینا کۆنەکەی کە هەمان بوو ئێمە لە بینای لە بەختیاری بووین لەوێ لەبەرەوەی لە ڕێگەی کێبڵی fiber optic ەوە ڕەبت نەکرابووین نەبەسترابووین بە بەغداوە بەڵکو لە ڕێگەی بورجەوە بوو کێشەمان زۆر بوو کێشەکان ئەگەر هەر ڕۆژە ڕەشەبا بوایە یا هەور و باران بوایە یا ئەلەو بابەتانە کێشەمان بۆ دروست دەبوو چونکە کێشەی contact مان نەبوو بەڵام خۆشبەختانە لەوەتی بووە بە لەم بینا نوێیە بە فەرمانی بەڕێز کاک قوباد تاڵەبانی ئەو بینایە دابین کرا و کۆتایی پێهات و چوینە ناوی بینایەکی زۆر ڕێک و پێکە لەوێ ڕەبتە بە بەغداوە لە ڕێگەی کێبڵەوە کێبڵی زەویە بەنجام بۆیە ئەو کێشانەمان لە کۆڵ بۆتەوە خۆشبەختانە لە ماوەی ڕابردووای کێشە هەبوو لە سەرانسەری عێراق نەک لای ئێمە لە ماوەی دوو مانگ پێش ئێستەیە چەند ڕۆژێکی خایەن دەوری دوو هەفتەی خایەنەویشەوە بوو دەفتەری پاسپۆرت لە عێراق کەم ببەوە بۆ کەم بۆ چونکە کێشە هەبوو لە مەعمەلەکە لە بەغداوە لە ئەڵمانیاوە نەیناردبوو بۆ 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 بەغدا کۆمپانیایەکی ئەڵمانییە کە ئەم کۆمپانیایەکی ئەڵمانییە پاسپۆرتەکە بەرهەمێنێ لە ئەڵمانیاوە دوای دوو هەفتە ئێمە هەر کارکردنمان بەردەوام بوو. هەڵبەتە ئەمە کاروبارەکان تۆزێک خاو بووبێتەوە لەوە. تۆزێک خاو بووەوە، خاوبوونەوەکە لە چیا بوو کە دەفتەرەکە کەم بووەوە، ئێمە ڕۆژانە 100 تا 150 دەفتەرمان هەر ئەدا ڕۆژانە لەگەڵ ئەوەشا نەمان وەستانبوو چونکە خەڵک هەر پێویستی پێیەتی و دایمە ئێمە تۆزێ کار قایمین بەشی خۆمان هەڵگردبوو بۆیە ڕۆژانە ئیش 100 تا 150 پاسپۆرتمان ئەدا بەڵام ئێستا ڕۆژانە بێگومان 600 پاسپۆرت دەدەین. و پاسپۆرتێکی زۆرمان بۆ هاتووە لە ئەڵمانیاوە گەیشتۆتە بەغدا و لای لەوێشەوە دراوە بە شارەکان و ئێمە بەشی خۆمان هێناوە ڕۆژانە هەموو ڕۆژە 500 600 650 پاسپۆرت دەدەین و سەرەڕای ئەوانە ڕۆژانە هەموو ڕۆژێک نزیک 1000 تا 1200 هاوڵاتی سەردانمانەکەن بۆ بەرهێمەنان بۆ ئەوەی ببن بە خاوەن پاسپۆرت فایلیان پێ یا پاسپۆرتەکانیان وەرەگرنەوە ئەوش پرۆسەیەکیکەیە هەموو ڕۆژ 1000 تا 1200 پاسپۆرت هاوڵاتی سەردانمانەکە. بەڕێز کاک سالار یەکێکی تر لەو پرسیارانەی کە هەیە ڕەنگە لە لای زۆربەی هاوڵاتیانیش پرسیار بێ گۆڕینی ناو یاخود ناسناو لەسەر پاسپۆرت کە ڕەنگە کەسێک خاوەنی پاسپۆرتی خۆیەتی ئەیەوێت لە ڕێگەی دادگاوە ناوەکەی گۆڕیوە لەسەر هەوی باری شارستانیەکەی لەسەر جنسیەکەی ئەوێ لە پاسپۆرتەکەشیان ناو یاخود ناسناوەکەی بگۆڕێ ئەم ڕێکارانە چۆنە؟ بەڵێ. پێش پێش هاتنی داعش پێش سێ چوار ساڵ پێش ئێستا ئەکرا لە ڕێگەی بەڕێوەبەرایەتەکانی ڕەگەزنامە ئەو کارانە ئەنجام بدرێ. یا لە ڕێگەی بەڕێوەبەری گشتیەوە لە بەغداوە. بەڵام لەگەڵ هاتنی داعشا ئەو زروفە ئەمنیەی کە کە هەبوو لە عێراقا زۆر تێکچوو. بۆیە. گۆڕینی ناو و گۆڕینی نازناو کەواتە لەقەب وەزیری ناوخۆ بردەوە لای خۆی وەزیری ناوخۆی عێراق. ئێستا هەر هاوڵاتیەک گەر بێوێ ناو یان نازناو بگۆڕێت ئەتوانێ بیگۆڕێ بەڵام لە ڕێگەی وەزیری ناوخۆی عێراقەوە. ئەویش page ێکی تایبەت بە خۆی هەیە ئەچیتە سەری لەوێ کارەکان ئەنجام ئەدەی دوای 15 ڕۆژ وەڵامە بۆ دێتەوە بەڵام لەبەرەوەی کاری وەزیری ناوخۆی عێراق زۆر زۆرە ئەو وەڵامە تۆزێک ئاسان نییە. ئێمە لە ڕێگەی page ی دایرەی خۆمانەوە لە ڕێگەی بەڕێوەبەرایەتی پاسپۆرتەوە هەروەها لە ڕێگەی ناو لەناو دایرەشەوە ئەوەمان بڵاو کردۆتەوە بۆ هاوڵاتیانی بەڕێز و لە ڕێگەی بەرنامەکەی جەنابیشتانەوە داوا لە هاوڵاتیانەکەین ئەوەیەوێ کە ناوی بگۆڕێ یاوێ نازناوی بگۆڕێ با بێ سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی بکا ئێمە ئاسانکاری بۆکەین بۆ ئەوەی ئەو داواکاری بەرین بۆ لای وەزیری ناوخۆی عێراق و بە پەلە وەڵامەکەی بۆ بێنینەوە تاکو بیکەین بە خاوەن ناوی نوێ یا خاوەن ڕەگە نازناوی نوێ. زۆر باشە بەڕێز کاک سالار بەسەرچوونی پاسپۆرت پێم وابێ ئەبێ ماوەیەک یاخود فەترێک پێش ئەوە پێشوی بەسەر بچە پاسپۆرتەکە لەو بەرواری کە لەسەری نووسراوە بێ سەردانی بەڕێوەبەرایەتی بکەیت و تازی بکەیتەوە ئەمە ماوەی چەندێک پێش ئەوەیە؟ بەڵێ ئەمن ئەمەوێ باسی ئەوە بکەم کەەوە ئەوە بە دوو جۆر ماوەی پاسپۆرت هەیە. پاسپۆرت بە تێکڕا بۆ هە ساڵە لە تۆ هە ساڵە توانی بەکاری بێنی بەڵام بۆ منداڵ بۆ چوار ساڵە. بۆ چوار ساڵە لەبەر ئەوەی شێوەی دەموچاوی زۆر زووە گۆڕێ وەکو گەورە نیە تاکو لە فڕۆکەخانەکان تووشی کێشە نەبێ کاتێک کە سەفەرەکات دەموچاوی کە گۆڕانکاریەکەی بەسەر هات بۆیە بۆ چوار ساڵە داوا لە هاوڵاتیانەکەم ئاگایان لە مناڵەکانیان بێت کە مدەی پاسپۆرتەکانیان بۆ چوار ساڵە نەکەرسە خاڵی دووەم ئەو وەڵامی پرسیارەکەی بەڕێز دەویشەوەیە پێش کۆتایی هاتنی پاسپۆرتەکەت بە یەک ساڵ یعنی پێش expire بوونی بۆ یەک ساڵ تۆ توانی نوێی کەیتەوە مەسەلەن دوانزە مانگی تیا ماوە یانزە مانگی تیا ماوە تۆ توانی نوێی کەیتەوە. کەواتە لە ساڵێکەوە ئەتوانیت کارەکانی بکەی بۆ نوێکردنەوە. بەڵێ. بەڵام لە کەیەوە کاری پێ ناکرێت؟ لە شەش مانگ کەمتر کاری پێ ناکرێت. بۆ کاری پێ ناکرێت؟ بۆ نمونە تۆ ئەتەوێ ڤیزە وەرگری ڕاستە. ئەچی ڤیزە وەرگری لە سەفارەتی فەڕەنسا یا ئەتەوێ سەفەری تورکیا ئێران کەی ڤیزەکەت نادەنێ ئەڵێ شەش مانگ کەمتری تیا ماوە پاسپۆرتەکەت بڕۆ نوێی کەرەوە. جا شەش مانگ کەمتر کاری وەرگرتنی ڤیزەی پێ ناکرێ و کاری گەشتکردنی بۆ دەروی وڵاتی پێ ناکرێ بەڵام ئەگەر بێت و بتەوێت بیتەوە بۆ ناو وڵات تۆ هاوڵاتیەکی لە دەروی وڵات دەتەوێت بیتەوە بۆ ناو وڵات ئەگەر دوو ڕۆژیشی تیاما بێتوانی بیتەوە چونکە تۆ وڵاتی خۆتە. بۆیە داوا لە هاوڵاتیانەکەین حاڵەتەکە ئەگەر بەسەر چوو بێ ببوورە کاک سالار ئەوە پرسیار بوو کە بەڕێزە باسە کرد دەرەوەی وڵات ئەگەر بەسەر چوو بێت لە دەرەوەی وڵات کەسێک زۆر لە دەرەوەی وڵات بابێتەوە ئەتوانێت ڕەنگەوە بۆنی ئیقامەوە یاخود هەر شتێکی کۆ ئەتوانێت بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان بەڵام هیچ سزایەک یاخود هیچ غەرامەیەک هەیە بۆ بەسەرچوونی پاسپۆرت کە بیەوێت لێرە تازی بکاتەوە؟ بۆ بەسەرچوونی پاسپۆرت بە هیچ شێوەیەک هیچ غەرامەیەک نییە هیچ سزایەک نییە هەرچەندە بەسەرچوو بێت چونکە تۆ ئەتوانی گەشت بکەی ئەتوانی گەشت نەکەی ئارەزوومەندانەیە ئەتەوێت ببی بە خاوەن پاسپۆرت یان ناتەوێت ببی ئارەزووی خۆتە بەڵام بەسەر چووبێت غەرامە و ڕسوماتی نییە و بەسەریش نەچووبێ هەر غەرامە و ڕسوماتی نییە. ئەگەر هاوڵاتیەک لە دەروی وڵات بوو وەکو بەڕێزت فەرمووت ئەگەر expire بوو ئەتوانێ سەردانی سەفارەتی عێراقی کا لەو وڵاتە و ئەیکەن بە خاوەن پاسپۆرتێکی کاتی پێڵن جواز مرور موقت بۆ یەک جار بەکاردێ هەشت پەڕەیە ڕەنگەکەی یا زەردە یا سپیە یەک جار بەکاردێت تا دێتەوە ناو وڵات ئەگەر بەسەر چوو بوو و لێرە ئەبێتەوە بە خاوەنی پاسپۆرت. زۆر ئەگەر من بۆ نمونە لە دەرەوەی وڵات بم پاسپۆرتەکەم بەسەر چوو بێت بمەوێت لە ڕێگەی وەکالەتەوە بۆ برایەکم لە عێراق یاخود لە هەرێمی کوردستان لە ڕێگەی وەکالەتەوە پاسپۆرت نوێکرێتەوە یاخود دەبێت ئەو کەسە خۆی ئامادەی هەبێت لە بەڕێوەبەرایەتیەکە. وەکو بۆ بەڕێزتم باس کرد لە لە یەکەم دەستپێکردنی بەرنامەکەیە کە تۆ تەوێ پاسپۆرت دەرهێنی پێویستت بە ڕەسم نییە پنانەیەک ڕەسمی معاملاتی پێویستە کامیرێکی دیجیتاڵ هەیە ڕەسم تەگرێ و ئەو ڕەسمە دابەزێنێتە سەر پاسپۆرتەکە بۆیە ئەبێ خۆت لەو شوێنە بی کەوا ئەتەوێ پاسپۆرت دەربێنی چونکە ڕەسمی تۆ ئەگرێ. کەواتە نوێکردنەوە و دەرهێنانی پاسپۆرتیش یەک ڕێکارە و. شتە هەر ئەبێ تەواجود لەو شوێنە بی و خۆت ئامادە بی بە وەکالەت نابێ چونکە ڕەسمی تۆ ئەگرێ ئەیخاتە سەر پاسپۆرتەکە. زۆر باشە دوا پلانی بەڕێزتان و ئەو کاروبارە نوێیانەی کە هەیە و بەڕێزتان ئەتانەوێ باسی بکەن هیچ پلانێکی نوێ هەیە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی کە بتانەوێ کاری پێ بکەن بۆ خزمەتی هاوڵاتیان؟ ئەمە دوا پرسیارە بۆ بەڕێز. بەڵێ هەرچەنە ئەمە دوا پرسیارە منیش ئەمەوێ ئەمە بکەمە بەر لە دوا پرسیار تا چۆن ڕێگە لە ساختەکردنی پاسپۆرت گیراوە تا چەند ئەتوانم بڵێم باس لە ساختەکردنی پاسپۆرت دەکرێ بە شێوەیەکی گشتی ئەمە تا چەند ڕێگەی لێ گیراوە تا چەند بۆتە مایەی دڵنیایی و دڵخۆشی بۆی کە بتوانرێ ئەمانە ئەم ساختانە بە شێوەیەک نەبێت کە باسی لێ کرێ لە هەندێک لە میدیاکانە. ئێمە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی جیا لە هەموو پاسپۆرتەکانی عێراق. بەشێکمان هەیە بۆ بۆ ڕێگریگرتن لە پاسپۆرت پێڵین کۆنترۆڵ هەموو فیلێک بۆ ئاڕوە. ئەو کەسانە زۆر شارەزان دەوراتی زۆر باشیان بینیوە ئەوە زیاد لە لە شوێنەکانی کە عێراق ئێمە خۆمانەوەمان داناوە. خاڵی دووەم وەکو سەرانسەری عێراق سەرانسەری عێراق چۆنە؟ سیستمەکە خۆی ڕێگری لێکە سیستەمەکە خۆی ڕێگری لێکات پێڵێەوە پاسپۆرتی کە هەیە یان نا یا ئەوە ناوەکەی گۆڕیوە یا لەقەبی گۆڕیوە موالیدی گۆڕیوە هەموو ئەو داتا کۆنانەی کە هەیە لە عێراقا یەکسەر هێنێ بۆ نمونە کەسێک معاملاتێکی بە شێوازێکی نادروست لە فەرەنسا کردووە لە پاسپۆرتی عێراقی لە ناو سەفارەتی فەرەنسا معاملاتی کردووە پێش 5 ساڵ پێش ئێستا. ئێستا کە دێت یەکسەر بە من پێم ئەڵێ ئەڵێ فڵان کەس لە فەڕەنسا معاملاتی کردووە بەو ناوەی گۆڕیوە ئەگەر لەوێش کردبێتی بنەیزانم لە بەسرە کردبێتی منەیزانم لە تۆکیۆ لە یابان کردبێتی منەیزانم هەر گۆڕانکاریەک لە هەر دۆکۆمێنتێکە کرابێت لێرە پێزانین سەر ڕای ئەو تیمێک کە خۆمان دامان ناوە بۆیە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لەوەیە زۆر زۆر professional ە بەڕاستی و ساڵانە دەیان لەو فایلانە دەستگیرەکرێ پێشەوەی ئیجرائاتی بۆ بکرێ درێ بە دادوەر و خۆشبەختانە ئەوە بوو ئاگادارتان ئاگادار بوون پێش مانگ یا دوو مانگ پێش ئێستا کۆمەڵێک یا باندێک دەستگیر کرا کەوا زۆر باندێکی شارەزاوە بوون و دران بە دادگا سوپاس بەخوا. زۆر باشە. دوا پەیامی بەڕێزت بۆ بەڵێ من ئەمەوێت بە هاوڵاتیان ئەوە ڕاگەیەنم لە بەرنمەکەی بەڕێزتانەوە ئەویشەوەیە spell ی ناوی ئینگلیزی spell ی ناوەکە هەندێک هاوڵاتی هەیە لە دەروی وڵات شەهادەکەی بەو spell ەیە یا ئیقامەکەی یا جنسێکی یا خۆی خوازوارە spell ەکەی بە شێوازێک بێ ئەوە ئەختیارە بۆ خۆیەتی ئەو هەڵبژاردنە بۆ خۆیەتی ئەتوانێت ئەو spell ەی ئەیەوێ ئەو شێوازی هەڵبژاردنەی لە شێوازی نووسینی spell ەکە مەسەلەن سالار SALAR ئەتەوێ SA نەبێ شتێکی کە بێ شێوازێکی کە بێ بەڵام تۆ ئەتەوێ وابێ ئارەزوو تێ دۆکۆمنتێک تێ بەو شێوەی ئەتوانی هەڵی بژێری ئیختیارەکە لای خۆتە بۆیە داوا لە هاوڵاتیانەکەم ئەو page ەی کە تایبەتە بە spell ەوە ئیختیاری خۆیەتی جوان سەیری کا پێشەوەی کەوا فایلەکە پڕکاتەوە تاکو بەو شێوەیە بێ کە خۆی ئارەزوومەندە و من هەوڵەدەین لە خزمەتی زیاتری هەموو هاوڵاتیانە بین و ڕۆژ بە ڕۆژ کاری نوێ پێشکەش کەین بۆی بتوانین متمانەی هاوڵاتیان بەدەست بێنین. دەستخۆشی بۆ بەڕێزت و بۆ تەواوی ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەرایەتی پاسپۆرت جەوازاتی پارێزگای سلێمانی دووبارە بەخێر هاتی ماندوومان کردی. سپاس بۆ ئامادەبوونت. بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی زۆر سوپاس. سپاس.